ئەو کاتتان باش. ببورن هاوڕێیان چەند دەقەیەک تاخیر بووین. سەرچاوی ئێمە سا دەست پێ دەکەین. بەخێربێن هاوڕێیان، خێربێن، بەخێربێن. دەست بە هەندێک قسە و باز دەکەینە سەر ئەو ڕووداوە گەرمە. ئەو هەندێک بابەت و شت لای من هەیە، قسە و باسی ئێستا دەکەین. سەرچاوی ئێمە. هاوڕێیان فەیسبووک ئەو ماوەی ڕووداوی گەرماوگەرم نییە، بۆیە وەزعەکە هێدی لە ئەوروپا هاوین، لە کوردستان بەهارە. ببورن هەردوو لایەنی بەهارە، جەوەکی خۆشە، بەهار و هاوینە، ڕەوشێکی خۆشە. ئیتر ڕووداوی گەرم گەرماوگەرمیش نییە لێرە. ئەمەش لە ئەوروپا کە ڕۆژ دێتە دەرێ خەنی دەبین، وەزانی کۆنگۆ معاش دێ خەنی. لێرەش بە هەمان شتە، بە هەمان شتە. ڕێز و خۆشەویستی ئێستا دەست پێ دەکەین هاوڕێیان، هەر هەندە قسە و باز دەکەین، هەندێ زانیاری و هەواڵمان لایە تر ئاڵوگۆڕ دەکەین. سەرچاوی ئێمە هاوڕێیان، ببورن دەزانم کاتەکەی ئی live نییە یان ئەوەتە شەوان باشە، بەس ئیتر ئەوە ڕەوشیمەیە. سەرچاوی مەسە یەک دەقەی تر دەست پێ دەکەین هاوڕێیان، دەچینە ناو بابەتەکە. ترامپ وەڵا عەشرمان پێ دەکە هاوڕێیان، عەشر بە کورد دەکە. کورە خارە ترامپ، قسە خاترمان بگرە، ئابڕووت بردین، ئابڕوو، ئابڕووی بردین هاوڕێیان، بڕوا بکەن ئابڕووی بردین. شایستەشین، شایستەشین، بڕوا بکەن هاوڕێیان شایستەشین بە سەرەک. هەتا ئەو پارتی یەکێتیە بمێنن ئاوا کۆیلەکانیشیان بە هەردوو باڵیەوە، بە باڵی باشوور و ڕۆژهەڵات و ڕۆژئاواش هەیانە، لە باکووریش هەیانە، هەمان ئەزموون دەبن، هەمان ئەزموون دەبن. با تەواوی کەین هاوڕێ. بەخێر بێن، بەخێر بێن سەرچاوی ئێمە هاوڕێیان. با قەپات بکەین، هەندە قسە و باز بکەین. یەکەم وەڵی ئەو قەزی میهرەبانیەتی. دەنگم باشە هاوڕێیان وە نییە؟ دەنگم باشە؟ باوە لێرە جوو بکەین. دەنگمان باشە هاوڕێیان؟ دەنگمان باشە. بارحاڵ دەست پێ دەکەین. ئیتر ئەگە برادەر و شتی تر هات، ئەگە ناش ئەوە وەزعە. یەکەم ئەو کەیسی دکتۆر دلێر شینە و میهرەبانی، تەعام ڕێزم بۆی هەیە، وەڵی زۆر بە بوێرانە تەحەدایان دەکەن. ئینسانی بوێر ئەگەر لە ڕووی ئایدۆلۆجیشەوە لەگەرت نەگونجە، بەس زۆر بە هەولێرێکی خۆش قسەیان لەگە دەکا و تەحەدایان دەکا. یعنی وەزارەتی تەندروستی ئەو سامانە یەکێک لە وەزیرە هەرە ساقیت و گەندەڵەکانە، بڕوا بکەن کۆیلە ئاخر دەرەجە، ئەجە ترسنۆک. یعنی ئەو یعنی هەر کەسە کە دەمری بڕوا بکە بەشی ئەو وەزیری تەندروستی تێدایە لە هێنانی دەرمانی expire، لەو فەزاعەتەی لەناو بواری تەندروستی، لەو هەمووی گڕگڕاتی چەند پارچە هەبوو دەرمانێکی ئەو میهرەبانی ئەڵێن expire ە کە واق خۆی، یعنی بەرزدی نابی لۆ کەس ئەو شتانە پاساو بێندرێتەوە. بەڵام. تۆ لەو هەمووی دێ یەقەی بەس یە خەستەخانەی دەگری لە کاتەکدا لەو کوردستانەی 35 ساڵە 35 ساڵە ئەو تاڵانی ئەو مەوادێکس ئەو کۆنانە دەینی ینی خەڵک نییە لە کوردستان لێرە پشیلە مشک ساگ بڕوا بکە لە سەوانە تاقیکردنەوە دەکرێ لە کوردستان هەر ئەف ملیۆنی تاقیکردنەوەی پێ دەکرێ لە ئەجە تاقیکردنەوە لێرە لە پێناوی شتە چیوی زانینەکە بەهرەیەکە دۆزینەوەی داو و دەرمانێکە لەوەیەندە لە پێناوی بزنزە هەمووتانیان لە تاقیگەیەکی گەورە دانایە ئیتر گرنگ قازانجەکە بێتن حەقیان لە هیچ نییە. جێگای دەستخۆشیە من دەستخۆشی لە هەموو ئینسانێکی بوێر دەکەم ئەوها لە دوڕ چاویان دەچەقتەوە دووش کاکە دەیان کۆمپانیا باج نادەن قەشمەری خانێ دەی وەڵی زەریبەی نەدایە کورە ئەو میلەتەتان ڕووتاندەوە نازم کو خەڵک چاو ڕووی هەیە بێ بە جدی باز لەو نوقتانە بکە ئەتوو شوور ئەوە دەرزێکی خەڵک دەبینی بەڵام بەڵام ناپاڵمەچی خۆتان نابینن هەر زۆر ئابڕووبەرانەیە ئەو نوقتەیە. ئادوو شێروان شێروانی بە لەو بچین ناو بابەتەکە بەڕاستی نمونەکی باڵایە لە لە یعنی لەو وەختەی کە بێ هیوایی هەموومانی تەنیا لاوازە و و ئیرادەی تاک لەو پەڕی ئەوێ ئەو گەنجە یعنی لە ناو زیندان وانەیەکی بەرخودان دەدات یعنی جێگای ئەو پەڕی ڕێز و ستایشە شایستەی ئەوە کردنە لەو نوقتەیەی کە هەموو حزبەکان بە هەموو حزبەکان بە هەموو ئەو دەنگانەی هەتا بەوانەی ئەوروپاش ئێستا هاوڕێیان ڕۆژێک باس لەوە دەکەین چۆن پارتی ئیشی لەسەر ڕەوەندی کورد کردیە زۆر کەسی کڕیە زۆر کەسی بێدەنگ کردیە زۆر کەس ئاژاوەی ناوە لەو پێ شەش ساڵەی یەعنی ڕەوەندی کوردیشیان قچەک ماندوو کردیە بەڵام خۆشیەکەی لەوەدایە بە یەک کەسی بە یەک کەسی هەموو مەسئول ناوێرن بێنە ئەوروپا بەڵام ئەو ڕەوەندەش ئیشی زۆریان لەسەر کردیە بە تایبەتی پارتی و دوای خۆپیشاندانەکەی لەندەن ئیتر بە ستراتیز ئیشی لەسە دەکەن ڕەوەندەکی کوردی قەشمەریشیان دروست کردیە مستەر کورت یەکێک لە بەرپرسە باڵاکان ئەوی پرسیارەکەی لە ترامپ کردوەتی I love you کورای هاوار ڕۆژنامەنووس وەڵی دەرێ هۆمۆسکسوێلە I love you ئەوە یەکێک لە بەرپرسە باڵاکانی ڕەوەندی کوردی پارتیە بۆ زانیاریت ئەوانە کە تەمویلی لە پارتی وەردەگرن هیچ بەربوومیشان نییە بەهەرحاڵ ئیشی زۆریان کردی هاوکات ڕق و قینەی مەسرور بارزانی و ئیدارەی ماڵی بارزانی کە پارتی چۆن بەس کەیسی شێروان کافیە بۆی بزانی ماڵی بارزانی چەندە چەندە بنەماڵێکی قیناوین چەندە یعنی ڕقیان لە مرۆڤی بەغیرەتە ڕقیان حەزیان لێ هەموو خەڵک دەبی سازش بکەوە چ ئەو کۆیلانەی هەیتیان بە شان و باڵیان هەردەدا یا ئەو کۆمەڵێک بەڵتەچی و جوێندەریان لە ناو سۆسیال میدیا و لەوانە پەیدا کردیە بە شانی ئەو مەسئولان هەتا لە ناو پارتیش کاک خەڵکەکی زۆر هەیە عزەت نەفسی هەیە بە جدی وا بە شان و باڵیان هەڵنادە بۆیە هەموویان فەرامۆش کرد هەموو ئەو مەکتەب سیاسی و سەرکردانیان فەرامۆش کرد بۆیە بۆیە درود درود و ڕێز بۆ کاکە شێروانی گوڵ ئەمە دڵمان هەموومان لایتی و نمونەیەکی باڵایە و ئەوکات ئەو حکوومەتەی کرتە قەشمەر یەک کەس حکوومەتێکی کرتە گاڵتەجار کە کە چۆن مامەڵە لەگە دادگا و یاسا دەکا و چەندە قیناوی کاچ خۆم یعنی هەندێ شت ئەو بەعسە سڕ دەیزانی خەڵک پێشمەرگ ڕێکخستنە بڕوا بکەن بەعسیەکان لەو ئەمە لە زانکۆی موسڵ بوون کورە لە ناو شارەکان لە هەموو سڕ دەیزانی ئەتوو ئەنتی بەعسی دژی هەتا بەڵگەیەکی یەکلاکەرەوەی نەگرتبایە و اعترافت نەکردبایە سزنی نەدەکردی بەری دەدای دەیان کەس هەبووە بەردرا لە بەڵگەی تەواوی لەسەر نەبووە اعترافی نەکردی ئەوە خۆ ئەو جیلی مەمە کەچی کاچ خۆمەوە ڕاست بە پارتی و یەکێتی یاسا و دادگایان کردە قەشمەری خانە کردە قەشمەری خانە لەو لە کاک پاڤێل و قوباد لەو لایەش مەسعود و مەسرور دەیان نمونە قێزەوەنیان پیشاندا کە شێروان یەکێک لەو نمونانەیە کە شەر لە کەی شەرمەزاری لەو نیچوانی و حکوومەتەی ئەوە کرد بە هیچ پاساوەش ئەوە ناکرێت شەش ساڵ کوڕێکی گەنجیان خستە ژۆرێ تەنیا لەبەر ناوەوەی تەسلیم نابی ئەگەر ناو دیتان مەلا و ئەوەی سوسێ. و مەلایش کە سۆران تەوحیدی بە مادەی ئیرهابەوە بوون، تیرۆرستە و داعشە و بەریان دا. خۆ قابلە شێروان چی کردی لە چاوان؟ بارحاڵ ئاوڕیان بینە سەر ترامپ. ترامپ یان بەر لەوە تخوا ئەوە عەقید کانی، عەقید کانی دەڵێن لە وەزارەتی ناوخۆ بەرپرسەکی باڵایە. ئاوڕیان من کەسێک دوو کەس وەڵا لە ماوەی ئەو ماوەی هاتینە ئەڵێن کاکە زیندانەکەیە لەسەر جسری سەیداوەی لە بازاڕی گەورە جسری سەیداوەی تاتە شوێنێکی وەکو توالێتە لەوێ دەچە ژۆرێ ئەلەوێندەر خەڵک بەبێ مەحکەمە دەبەنە ژۆرێ ئەزیەتیان دەدەن میزاج گوایە سەر بە وەیسی بارزانینە وا خۆیان نمایش دەکەن خەڵک بەبێ ئەوامری مەحکەمە دەبەن ئەزیەت دەدەن ئەشکەنجەیان دەدەن تەسەور کە دەڵێن ئیوا هەبوو بە منی گوتی درێ میزمان بە یەکدا کردیە میز وەکو عقوبەیەک وەکو ئیهانەیەک کاچ خۆم کوا دەکرێ ینی بە جد یەک لەوانە دەڵێن ئەو عەقیدکانی عەقید ڕائید هۆزاکە ئەوانە سەرپەرشتی دەکەن یعنی بە جدی شەرم نییە شەرم نییە وا لەگە خەڵک مامەڵە دەکرێتن 10 جار زیاتر تەلەفۆنم لۆ هەر دووچیان کردێ جواب نادەنەوە بلۆکیشیان کرد بەبێ ئەوەی خۆشم بناسێنم یعنی دەمەوێت پێیان بزانم ئەو خەبەرانە چەند ڕاستە ڕاست نییە مەسەلەن ئەم خەڵکە خەبەرم دەداتێ مەرج نییە قسەی خەڵک کە دێتن سەتا سەد ڕاست بی بەس بەوی بەدوا چون بکەین خەڵکێکە بە ناو و دەنگی خۆی دێ قسە دەکا لەگەڵ ئەڵێ کاکە وامان لەگە کرا میزمان بە یەکدا کردی ئەی هاوار یعنی لە ساڵی 2026 کورە زانن سەدام بمابایە ئەوەندە فاشی نەدەبوو ئەو هەر تەعزیبی خەڵکی نەدەدا لەبەرەی هاوکێشەی سیاسەکان گۆڕایە کەچی وەرە پیاو ژن ئەدەوە شەرم ناکەن ئەو کچە مۆدیلە دوای 12 شەوێ لەگە خۆتان دەیبەنە ژۆرێ وەڵای پێم عەیبە گەنا ئەو شتانەتان هەموو لەسەر باسەکەم دای دازە شێوە کچێکی مۆدیل هەیە بەمە ئیش دەست پێ دەکە بارحاڵ کاکە بەدواچوون بکەن ئێمە دەمانەوێت ئێستا هاوڕیان بڕوا بکەن یان یەک جملە بڵێن خەباتی ڕۆژنامەگەری گەلەگە گەلە قورسە تۆ خەبەرە چیوا دێ وەرە دەتەوێت لەگەر کابرای کە تۆمەتبارە بەوە جواب ناوێری جواب دات هەموو ترسە تەلەفۆن بکە هەمووی دەترسێ قەپات دەکات بە سەد ژمارە لۆی دەکەی ئێ کاکە تو شەفافیەت نییە برێ کاکە تەلەفۆن لە بۆ ئەو دائیرەی دەکەم وەکو ئێرەیان لە نێتەبی بڵێ ئەوە دەکەم یعنی نازانیت چ بکەی بە خەڵکیش دەرێ هەر خەڵکە و بە ئارەزووی خۆی دەیباتن. یعنی زۆر ناخۆشە خەباتی ڕۆژنامەگەرێ تو بتەوێ کە لەبەرەوەی ئەلێرە کاکە تەلەفۆن و مەسئول دەکەی دەیگری لە لە کۆمپیوتەر لە ناو کۆمپیوتەر هەموو زانیاریەکەیە چ دائیرە کرد دەوێت دەست پێیان دەڵێ دەداتێ بەس پێم برێ لە کوردستانە چێ دەینی ئەزە دەڵێ خەبەری ڕاست نییە. بارحاڵ ئاوڕێیان بە هیوان ئەو شتانە ترک دەن هەمووش بە ڕێبەر ئەحمەدی دەخوڕن. ڕێبەر ئەحمەدی دەخوڕن ڕێبەر داینایە لە ناو شار و بەناو ئەو خەڵکەی بەبێ مەحکەمە و بە کەیف خۆیان بە تەعزیب و لە دوای 12 شەوێ تەعزیبی خەڵک دەدەن و هاوڕێیان بێنە سەر ترامپ دوسێ خاڵی گرنگەیە تەعەن ترامپ بێتامی کرد یانی بە جدی من ئەگەر بێتەوە بیرتان ڕەنگی ڤیدیۆ ئەوکان مابیتن وتم بابە ئەمریکا لەسەر ئەو خاڵەی ڕادەوەستی هاوڕێیان فعلەن یعنی ئەوە ڕاستە پارە و چەک درایتە حزبە کوردیەکانی باشوور و ڕۆژهەڵات. من ئەو کاتیش وتم ئەمریکا زۆر توند دەبی، ئینتقام دەکاتەوە، سزایان دەدا، یعنی لەبەر ئەوەی درۆیان زۆر لەگە کردینە. فێڵیان لێ کردینە و پارەکان فعلەن یعنی پارە زیاتر درا لە چەکە پارە زۆر ئەوەی ئەم بزانم پارەیەکی باش درا بە دەیان ملیۆن دۆلارە درایتە حزبە کوردیەکانی ڕۆژهەڵات هەر ئەو شەش باسم کرد وتم جگە جگەل لە حزبەکەی ئیبراهیمی عەلیزادە درای تار هەمووان درۆی دەکەن ئەم ئەمن بەرپرسم لەو نقطەی جگە لە ئیبراهیمی عەلیزادە گروپی کۆمەڵەی ئەوە درا هەر هەموو حزبە کوردەکانی ڕۆژهەڵات ئەزە بە پارەی زۆر یانی کە لە ژیانیان ئەو پارەیان نەدرایتی و هەموو ئەوانە پەیمانیان دابوو هێزیان هەیە جماوەریان هەیە و یعنی خەڵک هەیە پارەی سیارە کرێخانی خواردن هەموان لێوە گرتینە قایمەیان کردیە مەسەن ئەمە لە بانە 500 کەسمان هەیە لە سەقز 200 مان هەیە هەر حزبە ئێ کاکە لە بواری فعلی هیچیان نەبووە چەکیان درایتیان دە چەکیان درایتی بە زیاتر پارەیان درایتە ئێم بزانم. ئێ ترامپیش کابرایەکە تووشی سەرکەوتن نەبوو، ئیتر شکستەکەی خۆی دێ بە مل هەمووی تووشی حزبی کوردی دەکات. خۆی ڕاستە ئەوانە بڕۆ کاکی خۆم ئاواکو ماوەیەکە کەتینە دوو ماڵی بارزانی کە یەکێک لەوانە ئەو خاڵەیە ها. تەعەن پارتی و یەکێتیش درۆی دەکەن پارەیان وەگرتێ من ئەوم زانی یەکێتی هیچی نەدرا وتیان بەس کەمە چی بچووکی درایتێ لە بواری ئەوەی کە ئاسایش و ئەو شتانەی هەیە یارمەتی ئەمریکی و وڵاتی کە دەدەن لە ڕووی ئەمنیەتەوە و هەندێک لەو ئەوانە بەس پارتی زۆری وەگرتی پارتی مانگانەی وەگرتی چەند ملیۆن دۆلارە ئەویش. کاکە ئێستا ترامپ تووشی سەرکەوتنی یان بڵێ سەرکەوتنی گەورەی بەدەست نەینا دێ شکستی خۆی بە هەموو کوردا دەڕێژی کاکە گەلی لۆ بازی دزی حزبی کوردی بداتن یعنی گەلی کورد نمونەی قارەمانێتی نواندیە نمونەی قوربانی دەرە هەر هەر دەستی دادەنیشی ئەڵێ کورد دزە کورد دزە ئێ کاکە لۆ دزین یعنی بە جدیمە ئەو دزیەی لە ناو کورد ئەگە قیاداتی کورد هەبی لە ناو ئەمریکیەکانیش هەیە لە ناو بەریتانیەکانیش هەیە لە هەموو شوێنەک هەیە دوای بە خۆت دەتوانی تۆ زلهێزی گەورەی جیهانی کاکە بڕۆ هەمویان بخە زیندان ناویان ڕەشکە بیان دە دادگا پارەکەیان لێ وەرگرەوە چەکەکان یعنی ئەتوو زلهێزێکی گەورە و گرانی یعنی بە جدی بێتام بووە یعنی قوربانیدانی 100 ساڵی کورد دێتن دەیەوێ لە میدیای جیهانی کورد بکاتە دز. ئێ باشە بۆ هەموو میلەتی کورد دزە؟ بۆ 50 60 ملیۆن کورد دزە کە ئەو قوربانیە گەورەی دادەنێ؟ یعنی ئەمەش لەگەڵتداین فعلەن دزن، فعلەن پارەیان خواردیە، بەس بڕۆ بیاندە دادگا. سەد ڕێگای ترێ ئەو بۆ دەیەمین جار هەموو ئەوەی کابرایەکی سەرۆکەکی جیهانی وتارەکانی لەسەر هەموو میدیای جیهانیەکان بڵاو دەبتەوە. کاکە وەختی خۆی کورد خوا خوای بوو پێی برێن مخەڕیب لە مۆنتی کارلۆ، لە سەوتی لەندەن، لە بەنمونە. ئێ کاکە ئێستا کە ئەو کابرا سەرۆکی گەورەی جیهانیە هەردەم نادەمەرە سەرێ کورد دزە. کاکە نامانەوێ بەسە بێزار بووین. بۆیە زۆر خراپە لۆ سومعەی کورد زۆر خراپە. حتى یعنی دوای ترامپ چ دێک کورد دەکاتە کاکە ئەو بەخۆی بەشێک لەو شەڕەی بڕوا بکەن ترامپ یعنی ئەوە ڕئیس بەشێک لە ئەمریکیەکان وایە بەرپرسانی ئەمریکی ژاوێن بزانم کاکە زۆر جار لێدوان دەدا لە پێناوی قازانجی بارۆنی کوڕی لێدوان دەدا ئەو بەخۆی تجارەت بەو شەڕانە دەکاتن چ دێ لەسەر میلەتێکی نگبەتی هەژاری کە 100 ساڵە قوربانی دەدا لە میلەتێکی قوربانی دەرەوە دەیەوێ هەموو میلەتی کورد بکاتە دز. یعنی ئەمەش دەزانین ئەرەوەڵە پارتەکانی باشوور و ڕۆژهەڵات دزیان کردیە، بەس بۆ هەر چار پارچەی کوردستان دزیەکەی بە بەرکەوی؟ بۆ هەر 56 ملیۆن کورد ئەو دزیەی بە بەرکەویتن؟ ترامپ ئەوە شەشەم و هەفتەم جارەوە دەرێزە پارتیش ماوە یعنی بە بەرنامە سلێمانی دزە سلێمانی دزە ئەوە بەروبوومەکەی کە لەسەر هەموو کورد شکایتەوە. بۆیە یعنی بە جدی یعنی بێتام بووە کاکە پێویست استنکاری ترامپ بکرێتن بۆ قوربانیدانی 100 ساڵی کورد، میلەتی کورد کە هیچ میلەتێک لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەقەت کورد قوربانی نەدایە، ئێستا دەکرێتە میلەتێکی دز دز لە کاتێکدا بەخۆی بزنسە بزنسە کاکە چاردەوروبەری هەموو بزنسن. یعنی خەڵک دەبی دەنگ قەت بە تێمەگەن ها دەیان بەرپرسی ئەمریکی هەیە کاکە لەو سیاسەتەی ترامپ ناڕازیە، ئەو بە خۆی دەرێ لە کۆنگرس دۆستی کورد زۆرە ئەوەیە. یعنی بڕۆ کاکە پارتی و یەکێتی بدە دادگە، ناویان ڕەشکە، چەکەکانیان لێ وەرگرەوە. کورەوانە ترسنۆکی یعنی ئاوا کو ئێستاکە کە ماوەیەکە کەتینە دوای ماڵی بارزانی دەیان دەنە دادگا مەلەفیە چەندین مەلەفیتکەیان لێ هەر لەو ماوانە دۆستشکەیان لە مەحکەمەی ئەمریکا لەسەر تۆمار کردینە و کۆمەڵێک دۆستیان ئەکتی بڕ دەستان خۆش بێ ئەمەش چەپڵەتان لێدەن. بەس ئەو میلەتە نەگبەتەی کە قوربانی ئەنفال و کیمیایی و 100 ساڵی ئەوێ بۆ دەیکەیە دز لە ناو میدیای جیهانی؟ بە جدی یعنی ئەوە خاڵەکە دەبی هەمومان لەسەری ڕابۆستین و ئیدانەی ئەو مەوقفانەی ترامپی بکەین. فەرقە لە نێوانە من یعنی معقولە ئێستا کە لە ناو ئەمریکای قەزیەی ئیپستن هەیە بڵێن هەر هەموو ئەم میلەتی ئەمریکا وایە؟ ئێ باشە ئیپستن قێزەوەنترین شتە کە چاردەوروبەری ترامپ و ئەوانە هەموو تێ ئاڵایە، بەس مەنتق نییە من بڵێم هەموو گەلی ئەمریکا قەزیەی ئیپستنانی و منداڵ باس تاوانی وایان کردیە. هەندە شت هەیە دەستە خانەی بێویژدانی یعنی ملەتێک دەکەیە قوربانی. هاوڕێیان خاڵەشکەش بڵێن ململانێ پارتی و حکوومەت تاوان. کە زوو قسە نەکەی کرتە live ئیتر دەیان میدیای کە دەیکاتێ. پارتی زۆر باز لەوە دەکرێتن تەعەن جەماوەری پارتی یان خەلکی پارتی یان هەواڵگری پارتی ئەو میدیانە زۆر فڕێدەن حتا لە هەموو لایەکی کە ئەوان پێیان دەکرێ 51 بەدەست بێن یان ئەوەتە 49 ئێستاکە بەس ئەوێ من بەدواچوونم کردیا ڕاست نییە پێیان کۆناتەوە ئەو هەموو خەڵکە خۆی نەفرۆشتی ئەو پەرلەمانتارانە ئەو حەوت پەرلەمانتارێک کە پێی دەوێ ئەگە یەک دووەک ئەویش تێ ئالانە من هەر ئەوەندە دەتوانم برێم دوو لە هەڵوێست و یەکە چ کۆمەڵ وابزانم ڕەنگبی لەگەڵیان بی ڕەنگبی احتیمالە یەکە چینەوەی نوێشیان هەبیان یەکە چی یەکێتیش یەکێتیش دەنگۆ لەسەر پەرلەمانتارەکی یەکێتیش هەیە ئافرەتە کە یعنی تەسلیمی پارتی بووە دەنگۆیە بەڵام مەرج نییە ڕاست بی هاوڕێیان پارتیەکان یان یەکێتیەکان هەزۆر جار قسەیەک فرێ دەنە ناو خەڵک بە تایبەتی هەوڵ دەدەن لە زاری ئێمەوە دەربچی خەڵکی ئۆپۆزیسیۆن لە بۆوان دەبتە ڕکلامەکی گەورە چکو بە هەموو میدیای خۆیان خەڵک گوێیان لێ ڕاناگری بەڵام ئەوەی ئەم بزانم ئەوەی کە دەڵێ چلونۆم پەیدا کردی ڕاست نییە پێی نەکرایە یعنی ڕاز ناکە بەس فشارە لۆ ئەوەی ئەو وێنەی پیشاندە پارتی هەموو شتەشی پێ دەکرێت فعلەن زۆر هەوڵ دەدا بەس پێی نەکرێت کاکە هەموو خەڵک یەکەم ویژدانی خۆی نافرۆشی کاچ خۆم و تێمەگەن کورەنگۆ دەبینن لەو سۆسیال میدیای لەو کوردستانی هێشتا بە دەیان و سەدان هەزار کەسێک کاکە ئەوە دەبینێت چ حەشر بە پارتی وێچێتی دەکات تەسلیم نەبووە نەترسایە ئیرادەی مایە دەنگ هەڵدەبڕیتن خۆی نافرۆشی کاکە پارتی و یەکێتی لە دەرگای زۆر کەس دەدەن بەس هەیە مەسە سە هەزاری پێدەن هەیە هزار دۆلاری پێدەن بەس خەڵک هەیە کاکە خەڵکێکی زۆر هەیە نە لۆ هەزارەکەی نە لە بۆ سە هەزارەکەی نە لە بۆ خانێکی 40 50 وەرەقەی خۆی 40 دەفتەری خۆی نافرۆشیت خۆی نافرۆشیتن ئەگەنا زۆر هەوڵیاندا فعلا 51 کورسی بووین بەس خەڵکەیە خۆی نەفرۆشەوە بەشە شلەوەی ئەوی لە ژێر دەسەڵاتی یەکێتی بی ناوێری ئەلەگا ماڵی بار بکات ئەوە شەیە ها ئەو عقلێتەی پاڤلی شەیە کە ئەوی دەسەڵاتی خۆی بەگەر پارتی بکەوی تاو دەوێ بنەماڵەوە ئاوت بی کە شتێکی قێزەوە نانی بە جدی بۆیە ڕاست نییە ئەو خەبەرەی پارتی ئیدیعای دەکات تا ئێستا من دەڵێم تا ئێستا و بە دوادچوونم کردیە کە دەڵێن پێنج پەرلەمانتاری نەوەی نوێ لە هەولێری خۆی دۆڕاندیە بەخوا ڕاست نییە ئەوی ئەم بەدوادچوونم کردیە ڕاست نییە هەندێک شتێ ڕیکلامی پارتیە بۆ ئەوەی فشار بکە بۆی خەڵکێکی زۆر هەیە زۆر زار ئێمە مانانیش دەکەین پارتی ئەوەی پێ دەکرد کورە ناوەڵا ئەوە بوویتە گاڵتەجار لە عێراق لە دنیا لە ناو کۆمەلگای کوردی لە ناو حزبی کوردی بە تاقی تەنێ مایتەوە ئەوەندە مەنبوز بووە هەمووش ئەو عقلێتە سیاسیەی بە تایبەتی مەسعود و زیاتر مەسرور بارزانانی وەی کردیە ژینگەیەکی دروست کردیە کاچ خۆم کەس لەگەریان نمایە ئاوا هێز لەسەر لە نوێیەکەی لێیان دەقەومێ ئەو نێچیرەی وەکو کارت دەردەینن نێچیر کە زۆر جار یعنی خەڵکێک دەرێ باش ئەوت کە لێی دەقەومێ نێچیری دەینەوە دەینێرن زمانێکی نەرم هێدی ئی وەزعەکان دەکاتەوە بۆیە نێچیر خەتەرە ها بڕوا بکەن یعنی ئەوانە خەتەرن ئەگەن ئام مەسرور بارزانی زۆر باشن لێگەڕێ ئەوە دەم و چاوی پارتیە و ئەوانەش بڕیار دەرن نێچیر هەر بە تەوەزعەکە هێور دەبتەوە دوای دیسان ئاوتی دەکەنەوە دیسان ئاوتی دەکەنەوە هەر وەختێک ئیشیان پێ دەبێ کات بڕۆ نێچیر ئەو ئیشەی جێبەجێ بکات بۆیە نێچیر خەتەرە نەوەک مەسعود و مەسرور بڕوام پێ بکەن. ئەجا و بەرنامەی هەیە بەڵام بە ناوی ئەنجومەنی شورا لە ناو پارتی دوو ڕەئی هەیە بە ڕەیەک لەگەڵ ئەوەن هەوڵ بدەن چلونۆی بە هەر نەوعەکی بی پەیدا بکەن تێیپەڕێنن حکوومەتە کابینەکەی مەسرور خۆ هەموو کێشەکان لەسەر مەسرور بارزانیە بۆ زانیاریتان ئەو شەڕەی ئێستا هەیە شەڕی نێوان پاڤل و مەسرورە و هەموو لایەک کێشیان لەگە مەسرور هەیە بڕوا بکەن دە لەگە مەسعودیشیان نییە لە ناو پارتی یعنی مەسرور هەر حەوت ساڵە لە دەسەڵاتە هێشتا ئاڵوگۆڕی گەورە لە عەقڵی نەبوو هەر دەیەوێت بە زەوق خۆی ئەوی حەزی لێ بی و بی هەموو شتەکی یعنی لەو نوقتە یەکێتی ڕاستەکە کاکە یعنی وەزیری ناوخۆشت بداتێ بڕوا بکە سەرۆکی هەرێمیش ئەو سەرۆکی هەرێم نییە نێچیرڤان ئامۆزایەتی و خەزاوایەتی و بارزانیە کردیتە گاڵتەجاری هەموومان یعنی کە هیچ قوباد جێگری وەزیری جێگری سەرۆک وەزیران نەبوو بڕوا بکە لە دەرگای ئومێد سەڵاحی دەدەگو ئەو شتەی بە مەسرور بارزانی بڵێ. یعنی هیچ وەزیرێک هیچ ئەوەیش نەبوو. ئەو عەقڵیەتەی مەسروری عەقڵی دەوڵەتداری نییە بەو شێوەیەی، بەو شێوەیەی کە دەیەوێ هەموو شت وەکو کیم ئیل سۆنگ بیتن، بە خۆی بڕیار بدە. کاکە دنیا دامەزراوەییە، دەبی مەزا گۆڕانیان کردە چ گاڵتەجارەک، یەکێتی بە خۆی بوویتە چ گاڵتەجارەک، ئەو هەموو هێزەی هەیە وەزیری یەکێتی جێگری شێخ جەعفەر چی بەدەستە بەس بەم برێ یا مستەفا سەید قادر چی بەدەستە؟ یاری ئەو هەم وەزیرەی گۆران کورە ئەو کوێستان وەزیری کاروباری کۆمە بە خوای مەهازەیەکی لە شێروان شێروانی جارێک پێوەرنەگیرا بڕوام پێ بکەن مەهازەیەکی تایبەت دیتان کو لەسە کەیسی شێروانی خۆ هەموو کوێستانە کو کردی تێگاڵتە جار کو گردی تێگاڵ یعنی ئەو نەوع حکوومەتیە یعنی کاکە مۆدیلی بەسەر چووە تۆ زابتەکی پاراستن پلەی کورە شوڕتەیەکی شوڕتەیەکی پارتی دەقاتی کوێستان گۆڕان دەوری هەیە وەزیری ناوخۆ لە دوای مەسرور بارزانیە ئێکاچ خۆم ئەوە فعلا یەکێتی لەو نقطەیە حەقیت و دەبێ حدودێک لۆ پارتی دابندرێ ینی بە سینۆ کورسی نییە کاچ خۆم لێرە من چەند جاریش کەش نمونەی ئەوروپامان هێناوەتەوە کە دوو حزب شەکل دەبن جاری وا هەیە وا دەخوازی ئەزانن لێرە ماوەیەک لە سوید چەند مانگێک دوسێ مانگ ئەمینە کاکە باوە لە نێوان بەرەی چەپ و ڕاست خۆی بە هەر لایەک دابدا بە ئەو دەی بردەوە بۆیە لە دوو سازشیان دەکرد بە تاقی تەنێ بوو خۆت و مەرج نییە لە 20 کورسی نابین مادام دوو حزب کە تەشکیل دەبن لەسەر کۆمەڵێک خاڵە ئێ باشە خۆ لێرە حزبەک هەیە سەدا سێ و چاری چاری هینایە وەڵا جێگری سەرۆک وەزیرانە جێگری سەرۆک وەزیرانە حزبی ڕئیسیش سەتا نۆزدەی هینایە بەنمونە سەتا چاری هینایە و کریستین دیموکراتەکانی ئێرە سەتا چاری هینایە و ئەوە ینی کێشە لەوە نییە تۆ کە حکوومەتت پێک دێنی دەبی پلەی باڵا بدەی و دەسەڵاتیشیان ئاواڵە بکەی بارحاڵ ئێستا خەریکی ئەو ئەنجومەنە شورای قەش گاڵتەجاریان بەتەمای سەر لە نوێ یانی ئەکسەریەتی پارتی لەگەڵ ئەوەن یەکێتی هەرچەندە مەسرور بەجێیان ناکا بەس یانی ڕێیان وایە بۆ لە ترسی خارجی زیاتر حکوومەت پەرلەمان هەڵبوەشێندرێتەوە سەر لە نوێ بکرێ نەک تەجاوزی یەکێتی بکرێ ئەو ڕەئیە زیاتر دەڵێن لە ناو پارتی زیاتر سائیدە نەک تێپەڕاندنی بەبێ یەکێتی چونکە بەبێ یەکێتی حکوومەتەکی ئەوە لۆ خۆی پارتی حکومەتەک دروست دەکا وەکو قۆناغی دوای 31ی ئاب بوو هەتا 2003 بوو چار بوو یان پێنج بوو کە 15 16 ساڵ حکومەتە شەرعی نەبووە. یعنی خۆ سەیرکە لەو 35 ساڵەی هەیە هاوڕێیان چەند ساڵ ئەو حکومەتە شەرعی بووە چەند ساڵ پەرلەمان خۆی درێژ کردیتەوە. یعنی هەمووی قەشمەری خانەیە بڕوا بکە. ئەجە زیاتر ئەوە سائیدە و ئەوەی من بزانم 49 کورسیەکەی پێ پەیدا نەکرایە و ئەو پێنجەی نەوەی نوێ بازەکان ڕاست نییە کاکە وەڵایی ئەمن دوسێکیان دەناسم ئەوانەی نەوەی نوێ پیاوی کڕین نین ڕاست نییە بە جدیمە ینی بەس پارتی تر کورە هەموو کەس پارتی و کورە بابە وەڵاوان نییە سەتا ئەگەر انتخاباتێک بی سەتا نۆهەتی خەڵک زدی پارتیە وانە نە هەندە شت خەڵک بە دەستی خۆی ڕکلام لۆ پارتی دەکا خەڵک دەترسێنیتن دەبتە مینبەرێکی پارتی بەبێ ئەوەی ئەندام بی بەبێ ئەوەی یعنی هەر خەڵک یەکتری تۆقاندیە. هاوڕێیان دوایین شت بڵێم ئێستا قوبادە فەندی قوباد چەند مانگە خەریکە ئەنجومەنی باڵای دوایین شتە ئەنجومەنی باڵای میدیایی لە سلێمانی دروستکە هەموو نەک هەر هەموو سەتا نۆت پێنجی ئەوانەی کە ڕەمز و لۆگۆی میدیای ئەهلی بوون ئێستا بەگەری کەتینە بەداخەوە بەداخەوە ینی هەیانە لە خانی عقاری لە عقاری لە خانی ڕاقیدا دەژی هەیە لە ئەوروپای دەژیتن هەیە خاوەنی دەیان دەفتەر دۆلارە تێناگەم لۆ بەو ئاخیری تەمەنیان خۆیان دەفرۆشن. لە چتان نەقسە؟ ناودەنگەکتان هەیە، تاریخەکتان هەیە، باشە بۆ شخاتە لەو خەرمانەی خۆتان دەدەن؟ دانیشە کاکی خۆم دانیشە، ئەوەندەی پێمان کرا قسەی هەق دەکەین، ئەگەنا دادەنیشین تەواو ڕێز لەو خەبات و ماندیبوونەی خۆت بخە. هەرچەندە بەشێکیان پێشترش دەبنەوە لەگە یەکێتی تەنسیقیان هەبوو لەگە پارتیان بزنسیان کردیە بەنمونە، بەڵام خەڵکەکیش هەیە بۆ خۆ مێژووکی جوانی هەیە نازانم لۆ خۆیان دەفرۆشن بەو ئاخیرەی پیر بوونە. کاکە تو چ دەی قوباد و قوباد خاوەن امتیازی ئەو دام دەزگایە دەبی. ئەخ باشە قوباد جەریدە لە میدیا چ دەزانیت؟ هەموومان دەزانین یەکێتی دروست دەکات لە بەرامبەر. دەیەوێ ئەوانە خڕکاتەوە لە دژی پارتی، مە دەڤەری سەوزە دژی ئەوەی. ئەوە نوقتەیەک، یانی قوباد ئەهلی ڕۆژنامەگەری نییە. دوو یەکێتی لەو پێ شەش ساڵەی کاکی خۆم خۆ ئەمە هەموومان ڕەخنەگری جدی کەس بەقەت ئێمە دژی پارتی نەجەنگایە و قوربانی نەدایە و ڕووبەڕووی ئەوە مەرگیش نەبوویتەوە. تەنگ پێ هەڵچنین ئەنواع ئەشکال، بەڵام کاکی خۆم خۆمانەی ئەوە نییە هەر شتێک زدی پارتی بوو خەڵک بەگەر بکەوی. ئەتۆ ئێستا پاڤل و قوباد نمونەیەکی وەکو پارتیت پێشکەش دەکەن، ئاخە چ دەچی پشتگیریان دەکەی؟ کاکی خۆم ململانێ لەگەر پارتی بەوەی ناکرێ بە عەقڵی پارتی بیکەی، بەوە دەکرێ نموزەجێکی جیات هەبێ لە چاو پارتی. وەختی خۆی بە نمونە بڵێ هەموو ئەوانە لە بیریانە نۆتنۆ و بەرهەم ساڵح سەرۆکی حکومەتی یەکێتی بوو، ئیدارەی سلێمانی زۆر جیا بوو لە چاو ئیدارەی هەولێرێ. یعنی هەموومان لە بیرمان ئەو جیلانە. تۆ بەوەی دەکرێت، تۆ بەوەی دەکرێت ئازادی سیاسی لە دەیان ساڵی ڕابردوو لە ژێر دەسەڵات یەکێتی زیاتر بوو. تۆ بەوەی دەکرێت بەرهەم ئەم زۆر ڕقم لێ دەبتەوە ها کابرایەکی هەموومان، بەڵام کاکە دوو ساڵ لە حکوومەت بوو لە چاو نێچیر و مەسرور ئەرز و ئاسمانی فەرق بوو. تۆ بەوەی دەکرێت خەڵک شەهادەت پێبینی، بەس تۆ وەکی پارتی خەڵک بگری بکوژی. کورە بڕوا بکەن هەوڵی دا ژەهر بداتە لاهوری. دەم و چاوی ئاواتی بسوتێنی ئاخر ئینسان دوو برا ئەو عەقڵیان بی ئەتو چ دەچی خۆت پێ ئازادی خواز بی لە سەنگەری وانەوە قوباد دەکەیە ئازادی خواز دوو د کاکە سندان لە لە هەموومان دەزانین لاهور وایە جەلادی عەڤدەی شوبات بووە دەیان بە خۆی و برایەکانی دەیان تاوانیان بەرامبەر خەڵکی کوردستان کردیە بەشەکە نەو سیستەمە گەندەڵیە ئێ کاکە بەس ئەویش دادگای کردە قەشمەری خانە. کردیتە قەشمەری خانە ئەدو چ دەچی کە دوو جەریدەی پڵەس و ئەو زوومی قەپات کرد باشە ئێن ئارتی چەندین جاریان سوتاند باشە تێکدایای گرتیتیان چەند ڕۆژنامە نووسەکیان گرتی عاد کەس ناوێری لە سلێمانی وەکو کۆن قسە بکە هاوەش قەزیت شەید غەزالی غەزەلی ئەوە چ کارەساتێک بوو لە لالەزار لەوەی مامۆستایان کە ڕێی تەنکەرەکانیان گرت دەیان کەسیان گرتیە و کوشتی ئەتو چ دەچی لە سەنگەری ویەوە تەقە لە پارتی بکەی یان گوایە دیفاع لە ئازادی بیروڕا دەکەن یعنی هاوڕێیان من قسەی کۆتایی لە ساوی سلێمانیەوە بڵێم بە جدی ڕوحمەک بەو شارە بکەن لە کەداری مەکەن لەلایەک هەر دەوێک ڕەوەی کۆچ بوو کۆچ باڵندە هەیە ساڵانە دەستە ئەفریقاوە ماوەیەک ئاوا لۆ ئاڤا لۆ ڕووداو لۆ کوردستان 24 ئەو هەموو کچ و کوڕەی زانکۆی سلێمانی ئەمریکی سلێمانی میدیای کارەکانی گۆڕان میدیا کارەکانی کۆنی یەکگرتوو بە لێشاو دەهاتن هەولێری هەموو بڕۆ میدیای پارتی دە هەولێری دهۆکیش تێدا نییە. دا هەولێری دۆچن بەڵام سەت کادیری بە هەرە بە توانای سلێمانی تێدا هەیە لۆگۆکان هەمووشیان دەکڕن نا لۆ فکری چ دوو هەمویان ئەوانە لەو مینبەرانە بوونە کە پارتیان بە شەیتان بە خەڵک نیشاندایە سەدان وەکو فاروق ڕەفیق سەدان وەکو ڕەنج سەنگاوی و نازم بڕۆ دوێ لەو مینبەرانە بوونە پارتیان بە شەیتان بە هەمومان ناساندی ئێستا لە مینبەرەکانی وانن. یعنی ئێ بەشش کە ئێستا کە دەیەوێ بچی بەگەر یەکێتی بکەوی بەشش کەش لەگەڵ اطلاعاتی ئێرانە بۆ زانیاریتان ئەوە نەکە ڕۆژنامەنووسان ئەوی ئەمن زانیتم حتا بەشێک لە ئەوە هونەرمەند و ئەدیب و ئەوانەشیان لەگەڵدایە کاک خۆم قوباد نی هەندێ یانی بە جدی تۆ تو دەچی قوباد دەکەی خاوەن ئیمتیاز و سەمیر هەورامی دەکەیە دەستەی بەڕێوبەر خر ئەوانە هەردووشیان کۆکەی و دەتان بابەتەک بنووسن دوو دەقە قسە بکەن چ دیفاع لە ئازادی سیاسی دەکرێت یعنی ئەوە ئەوە لە کەدارکردنی سلێمانیە بە دزدیمە بە دەستی هەرە نوخبە سلێمانیەکان. من دەزانم هەندێک برادەر دەیان گۆ لێی گەڕێ با بڕۆن کورە کاچ خۆم یعنی بێ هیوایی دروست دەبیتن کورە هەمووتان عمری پیرە مەڕەکتان تێدا نمایە بە ڕاشکایی بڵێم دە خۆتان ڕابگرن هەرەوە بی نمونەیەکی باڵا پیشان بدەن ڕێز لەو شارەی بگرن یعنی ناکرێ ئەتوو لە پێناوی پارە پۆست بێی من نازانم بەس کاکە دڵنیا بن لەوەی قوباد سەرپەرشتی ئەو ئەنجومەنەی دەکا و خاوەن ئیمتیازە و سەمیر هەورامی لەگەرە لەگە کۆمەڵێک میدیای ئەهلی کۆمەڵێک میدیای ئەهلی لەو قەڵەم و دەنگ و ڕەنگانە هەیان ئێستا کە خۆ دەبینی هەم ڕژست تەلەڤزیۆنێکیەتیە کاک خۆم ئۆپۆزسیۆن بوونەوە نییە بەس ئۆپۆزسیۆنی پارتی بی یان بەس ماڵی مەسعود بارزانی. مەسرور بە ئۆپۆزسیۆن ئەوەیە دیاردەیەکی قێزەوەن لە ئیسلامی لە پەکەکەی لە شوعی لە یەکێتی لە پارتی لە هەر یەکێک دیت تاوانی کرد دەبێ قسە بکەی دەنگ هەڵبڕی ئێ بێگومان بەڵام کێ زۆر تاوانی کرد دەبی دژی وی بین دژی وی بین ئێ بەس مانای ئەوە نییە تو ڕەخنەگری ئۆپۆزسیۆنی پارتی بی بەڵام لە سەنگەری یەکێتیەوە تەقەی لێ بکەی هەمان شت یەکێتی بیکە هەردوو لە ئێستا گاڵتە بە دادگا دەکەن تۆ چۆن دەتوانی دەتوانی بە هەمان کەرەسە یەکێتی پارتی تەقە لە پارتی بکەی تۆ دەتوانی بە مۆدی لەشکەی زیابی جیابی ئەوڕۆ سەردەمە کە جیلێک پەیدا بووە بە کەسمان قایل نییە نەک بەنگۆ بەمەش قایل نینە کە لە هەرە ڕادیکالە ئۆپۆزسیۆنەکانی ناو دەسەڵاتی کوردین. بۆ بۆ تێمەگەن کەسێتیتان هەیە ئەبەدیە بەخوا بە یەک ڕووداو بە یەک لێدوان بە یەک مەوقف دەبنە گاڵتەجار وەکو دەیانی تر ئەو نەوشیروانەتان دیت خەڵک کوولۆی دەگریا ئەدە ئێستا کە داوە دوو ڕۆژ کە ساڵیادی تی بزانین چەند کەس سە گۆڕەکەی کەس ئەبەدی نییە کەس شخصیت دروستکردن زۆر زەحمەتە هاوڕێیان بەس دۆڕانی یەک لێدوانە ئێستا ئەمن یەک جملە مەتعی مەسعود بارزانی بکەم تەواو خەڵکەکی زۆر خواخوای یەک لە زمن لێ بگری بڵێ کاکە من لە مێژ دەمزانی ئەوە تەواو لەگەریانە ئەوەش خۆی دۆڕاند لەبەر ئەوەی خەڵکەکی زۆر هەیە هۆپۆرتۆنیستە یعنی انتهازیە هیچی پێ نییە پاسا بۆ ئەوی بینتەوە کاک هەموو خەڵک خۆی دۆڕاندیان بێ ئیرادەیە بۆیە بۆیە قەت کەس کەیفی بە خۆنێ ئەبەدی هەر هەندە سیقەشت دۆڕان یەک جارە قەت خۆت ناگریەوە هاوڕێیان سوپاستان دەکەم من هەر ئەو دوسێ خاڵە بوو حەزم کرد لەگەڵتان share بکەم زۆر بوو وتم بە هەر بیکەینە live بەڵام بەڕاستی ئەوەی ترامپ بێتامە پێویستە ینی بە جدی لە ینی نامە کوربرا کوردەشی زۆر هەیە لە ناو ئەمریکا لە دەرەوە و ئەو قسانەی ئێمە مانان دەکەن دەیان کەس هەیە لە ئەمریکا دەژیتن یان ئەوتە برادری هەیە یان حتا قونسڵی و سەفارەتەکان متابعە دەکەن یعنی ناکرێت میلەتێک ئەو هەموو قوربانی بدە وەڵام جەرگم ژان دەکە یعنی بۆ بۆ ئەمە قڕیچێ بەسەری خۆمان بکەین حوسێن یەزدان پەنا ئەو دزە گەورەیە عەبدوڵای موهتەدی ئەمن وەخت خۆی باسم کرد وتم کاکە ئەوە خراپە زۆر خەتەرە زۆر قەس نا و نازانم کاکە ئاوا تۆ لەگە ترامپ یەتە باسم کرد گاڵتە بە ترامپ ناکرێ ئەوە کابرایەکە هەموو شکستی خۆی دێ دەیەوێ بە کورد توش بکات کاتێکی خۆش سوپاس بەو کاتەی لەگە منتان بردەسەر.